ئەو گۆرانیە پێشکەشە بە کاکە حەمەی سابیر قەسابی خۆشەویست و کاکە ئەحمەدی سابیر قەساب و کاکە بێلافی سابیر قەساب بەیادی مامە سابیر قەسابی خۆشەویست بەیادی کاکە ڕێباز و کاکە ڕەنجە و کاکە ئیبۆ لەگەڵ کاکە زێوەرە دڵی کچان هەرەوەی سەرتۆپی هەموو جوانان دەردت لە ماڵم بەناز عەشقی تۆ سڕی کردوم هەر وەکو دەرزی گەزاز جوانی وەک تۆی لێ نییە لە ئەمریکا و لاس ڤێگاس هەڵە بکەم ماڵی دونیا کۆشک و سەیارە و غەراز ماچێ لە بوومەتی تۆ خۆشترە لە گۆشتی قاس لە دڵما کۆبۆتەوە هەزار ڕاز و نیاز لە بەراو کوڵمەت دەمرم سوورە وەک سێوی هەواز تارانت لە سەرکێڵم شنۆ هەتاک و شیراز من و فەرمان بێلانە بڕیومە هەزار هەوراز لە دارستانی هونەر وەک ماوکلی باز بەباز بەدەستی خۆم دەینووسم شعر و کەلیمە و ئاواز شارەزام لە گۆرانی لە کەمان و عود و ساز شارەزام لە مەقامات عەجەم و سەبا و حیجاز دنیا بەندم پێناڵێ ئەگەر خۆم لەم بێ مەجاز هەرەوەی هونەر دەشتی گەرمیان بێ تیای دەبم بە جێبی واز گەرم بم لە گۆرانی دای بەگرسێنم هەزاز هەزار کەناڵ دەهێنم بەم پێ سیگناڵ و جیهاز لە قەزەی منافەستەشا کڵپەت دەکەم وەکو غاز هەرکەس دێتە مەیدانم لێی دەبم بە سیحر باز ژیانی لێتاڵەکەم وەکو زەنجەفیل و هاز ئەگەر بمبێ بە کۆتر دوای دەکەوم وەکو باز لە ژێر دەستم دەرناچن ڕێوی و شەقەڵ و بەرەس من وەکو شەمشەماڵی بەڕۆم لەسەر یەک ڕێباز کە زۆر گەی بەتینم شەڕەکەم بە خاکەناز هەمووشت دەکەم بەڕۆ هەر وەکو پەیجی کۆباز لە ئاسی دوژمنانم دەتەقم وەکو شۆباز بۆ حەمەی سابیر قەساب بالێم نەگرێ ئیعتراز ئەحمەدی سابیر قەساب هەزار جار دەڵێم سوپاس گەعدەی قەسابەکانە بۆیان دەڵێم سەد ئاواز یادیمە سابیر قەساب هەزار جار دەڵێم سوپاس کێشاوی پێی هەڵڵایە بۆ خۆم دەیکەم کەڕ و کاس بۆ خۆم دەیکەم کەڕ و کاس هەرەوەی گوێم لێ بگرە حەمە گیان بەد چاکی شارەزامی گوێ بگرن لە ماو فەرمان لە بەند و لە ئیلهامی هەرەوەی گوێ بگرە تۆ حەمە گیان بەد چاکی شارەزامی گوێ بگرن لە بێلانە لە بەند و لە ئیلهامی بەندێکی ئاوها دەڵێم دنیا ببێ سەرسامی بەندی من معنای هەیە دەعامی بۆ دەعامی
خۆزگەم بە زەمانی زوو وەختی عودەی سەدامی پیاو نەبوو کلکی بادا ڕێک و پێک و نیزامی مەخالەفەت کردایە یەکسەر بۆ بنی ئەدامی خەڵکی ئەم کوردستانەش هەموو تێکچوون بە ئامی کابرا من سەوای سفرە خۆی دەکات بە مەحامی وەختە خۆم ئینتیحارکەم لە دەست هەندێک نەفامی چونکە بوونە قەشمەر و محتادی سەر شەقامی شەوانە دێن و دەڕۆن تەوزیع دەکەن غەرامی بوویتە ئیشی ڕۆژانەی لە پیاوەتی و لەگامی ئەوەش عادەتی منە بۆ خۆم نایکەم ڕکلامی قەت خۆم پێ گەورە نەبووە بچمە جێی قایم قامی هەر کەس ڕێزم لێ بگرێ دەیگرم احترامی هەر کەسیش مەرد و پیاو بێ هەر کوشتنە ئەنجامی دەترسێم ڕۆژێک منیش بکوژنێم وەک نیزامی بۆ حەمەی خەتا بە سوور جێڕێز و ئیحترامی لە خزمەت کە حەمەدەم مەرد و پیاو و بەفامی وەشی هەولێریان دەرێن حەمەژیان بە خودای یەکەم زەلامی بە خودای یەکەم زەلامی هەی سەرەتا بەناوی خوایە بەڕەحمان و ڕەحیمی من بەندەی دێمە خوارێ هەر وەکو معەلیمی هەر بەندێ بێتە مێشکێم زۆر جوان دەیکەم تەقدیمی بە جوانی دێمە خوارێ لە ئەلفی هەتا جیمی هەندێک خەشیمی لە دەست ئینسانی کەم و هەندێک سووک و سەلیمی ژیان دەبەنە سەرێ بە حیزی و شەوقەیمی بژیە تاقی عەسمانیە لە لای من هەر فلیمی حەزەکەم لێری بڵێم مەسەلەشی قەدیمی قەدری بابد نازانی تا نەیبینی هەتیمی ئەگەر ڕێز لە خۆت بگری لە لای عالەم مهیمی هەر کەس ڕێز لە خۆی نەگرێ تا ئاخیر دەبسێ پیمی لای خەڵکی بێقیمەتە هەر وەک پێنسەتی ڕینی بێلافی سابیر قەساب لە لای بەندەم مهینی بۆ حەمەی سابیر قەساب برا و دۆستێ دایمی ئەحمەدی سابیر قەساب بەندێک دەکەم تەقدیمی هەموو شتێ تازەی چاکە بەس لە دۆستا قەدیمی بەس لە دۆستا قەدیمی هەرەوەی لێم گەڕێن با جگەرە تێکەڵ بێ بەدەمارم لێم گەڕێن با وشک بێ بێ بەگو بێ بەهارم لێم گەڕێن سینەم ڕۆژ بێ هەر خۆی ڕەشە ڕۆژگارم لێم گەڕێن دەبا بمرم نەخۆشیە بێتی مارم لێم گەڕێن دەبا پیبم خۆم گەنجێ دەردەدارم لێم گەڕێن ڕەنگم زەرد بێ خۆی شێواوە ڕوخسارم لێم گەڕێن بابی کێشم چونکە دیری ئازارم لێم گەڕێن دڵڕاوەسێ لە کارکردی بێزارم لێم گەڕێن بێتاقەت بم بۆ خۆم بێ ئیش و کارم لێم گەڕێن ئازار بخۆم خۆم دایمە بە هاوارم لێم گەڕێن بابی کێشم چونکە دایمەن غەمبارم چونکە دەمێکە عاشقی قسەی بەبێ کردارم چونکە بێلانەیەکی بێجێ و ماڵ و هەژارم جا لێم گەڕێن بیکێشم فەقەت هاوڕێی سیگارم هەرە بۆ تایفەی سابیر قەساب بۆ ئەوان خزمەتکارم هەرە بۆ تایفەی قەسابەکان من بەدڵ پێت قەرزارم
بێلافی سابیر قەساب دانیشت وەلا دیارم بۆ حەمای سابیر قەساب گوێ بگرن لە نەوارم بۆ حەمای خەتا بەسوور هەر خۆتی کەس و کارم لە خزمەت کا حەمەدام ناڵێم ڕەنج بە خەسارم بۆت دەبم بە خاک و خۆڵ وەک فەرشی سێ بە چوارم چاومانی دکتۆر